گۆرانی تایبەت پێشکەشە بە برای بەڕێزم کاک سامان سامان کامری داواکاری خۆیتی پێشکەشی بێ تایبەت. ئەی خەرامانی ماڵ وێران ئەمان لە تۆمان ئەمان ئەی خەرامانی ماڵ وێران ئەمان لە تۆمان ئەمان چەندە خۆشە شان باشان هەنگاودانین لە ژێر باران چەندە خۆشە شان باشان هەنگاودانین لە ژێر باران هەنگاودانین لە ژێر باران. دووبارە پێشکەشە بە چاوەکەن کاک سامانی خۆشەویست بۆ سامان کامری تایبەت. سۆفیم و لە خەڵوەدا ناکەس و کار تاوەلا سۆفیم و لە خەڵوەدا ناکەس و کار تاوەلا شەو ڕۆژ دەست بە دوام بە زوو گەڕێی تاوەلا شەو ڕۆژ دەست بە دوام بە زوو گەڕێی تاوەلا ئەی خەرابانی ماڵ وێران ئەمان لە تۆ ئەمان ئەمان ئەی خەرابانی ماڵ وێران ئەمان لە تۆ ئەمان ئەمان چەندە خۆشە شان باشان هەنگاودانین لە ژێر باران چەندە خۆشە شان باشان هەنگاودانین لە ژێر باران هەنگاودانین لە ژێر باران.